سپای اسرائیل داوای چالکردنی سرجم نخۆشخانەکانی غەزە دەکات. ئەمڕۆ شەمە 11/11/2023 سپای اسرائیل داوای چالکردنی سرجم نخۆشخانەکانی غەزە دەکات. لە پێناو مامەڵەکردن لەگەڵ حماس ئاماژە بەوە دەکات تا حاڵی حاضر هەزاران کەس لە حەوشەی کۆمەڵگای شفای پزیشکی کۆبوونەتەوە دەبێت چۆڵی بکەن. سپای اسرائیل دەڵێت ماوەی سێ ڕۆژی ڕابردوو لانی کەم 150 هزار کەس لە باکووری غەزە کۆچیان کردووە. ئەمە لە کاتێکە سپای اسرائیل ئەمڕۆ شەمە گەماروی سەر کۆمەڵگای شفای پزیشکی لە ڕۆژاوای شاری غەزە توندتر کردەوە. کۆمەڵگا پزیشکیەکە سەرەڕایەوەی بەتەواوەتی کارەبای نیەو ڕووبەڕووی بوردمانی توند و چڕیش بووەتەوە. ئاژانسی هەواڵی فەڵەستین وەفا لە ئازاری سەرچاوەیەکی پزیشکیەوە باسی لە منداڵێکی شیرەخۆرە کردووە بەهۆی نەبوونی کارەبا لە دانگەی نەخۆشخانەکە لە سەرمادا مردووە. هەروەها چوار نەخۆشی بەشی چاودێری چڕ بەهۆی نەبوونی کارەبا لە کۆمەڵگای شفای جیانیان لەدەستداوە. بە گوێرەی قسەی شایەت حاڵەکان، تانکەکانی سوپای ئیسرائیل کۆمەڵێک گاوارە کە هەوڵیان دا لە نەخۆشخانەکە بچنە دەرەوە کردویانەتە ئامانج. هەروەها تیمی پزیشکی کردووەتە ئامانج کە بۆ بەدەمەوەچوونی کوژرا و بریندارەکان بەرەو حەوشەی نەخۆشخانەکە ڕۆیشتوو. ئاژانسی ناوبراو ئاماژە بەوە کردووە. لە کۆمەڵگای شفا بەشی چاودێری چڕی مناڵان و ئامێرەکانی ئۆکسجین لە کارکردن وەستاو. جگەلەوەی بینای نەشتەرگەری لە نهۆمی پێنج بوردوان کراوە و بۆتەوەی بریندارکردنی ژمارەیەکی زۆر هاوڵاتی. هەروەها پەیوەندی لە نێوان بەشەکانی نەخۆشخانەکە نەماوە. تەنانە داتوچۆکردن لە نێوان بەشەکانی نەخۆشخانەکە نەماوە. سوپای ئیسرائیل لە بەرەبەیانی ئەمڕۆ شەمە گەماروی خستە سەر نەخۆشخانەکە و هەموو باڵەخانەکانی دەوروبەری نەخۆشخانەکەی بوردمان کردووە. هەزاران بریندار و ئاوارە لە ناوەوەی نەخۆشخانەکە گەمارەوە دراون بێ ئاو و کارەبا و خۆراک و سوتەمەنی. لە حەوشەکانیاندا دەیان تەرم بەسەر یەکدا کەڵەکە بوون و ئاگر لە بەشی گورچی لەو خێمەی ئاوارەکان و کەوتووەتەوە. ترسی ئەوە هەیە ئاگرەکە شوێنی دیکەش بگرێتەوە. ئاگوێرەی شایەت حاڵەکان سوپای ئیسرائیل تەنها 500 متر لە کۆمەڵگای شفای پزیشکیەوە دوورە و هەر کەسێک لە ناوەوەی حەوشەکە بجوڵێت دەکرێتە ئامانج.